لە هەرێمی کوردستان دوای بڕیاری داخستنی دەرگای خوێندنگەکان بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و جێبەجێکردنی بڕیاری خوێندنی ئەلیکترۆنی و ئۆنلاین تا ڕادەیەک دواکەوتن و دابڕانی بەشێک لە خوێندکارانی لەوانەکان و دابەزینی ئاستی زانستی بە دوای خۆیدا هێنا. لە ئێستاشدا لە پێناو زیاتر دوانەکەوتنی پرۆگرامەکانی خوێندن بە وتەی لێپسراوانی پەروەردەی سلێمانی بە هەمانگی لانە پەیوەندیدارەکانی تەندروستی هەوڵەکان بەو ئاراستەیەن دوای جەژنی ڕەمەزانی پیرۆز بە ڕێکاری خۆپارێزی و تەندروستی جارێکی تر دەرگای خوێندنگاکان بکرێنەوە. لە نووسراوی ئەم جارەش تاکید لەسەرەوە کراوەتەوە کە لە دوای جەژن پرۆسەکە دەست پێدەکا پرۆسەکە بەو شێوەیە دەست پێدەکا کە پێشتر ئێمە لە مانگی دواکردمانەوە لە مانگی دوا کە داوامان دەست پێکردەوە بە تەناو سێ ڕۆژ بە ڕۆژناڕۆژێک تەمەنا دەکەین وەسعی تەندروستی باش ببێ ئینشەڵا و بتوانین لە دوای جەژن ڕاستەوخۆ دەست بکەینەوە بەداوام کرد و تەمەنا دەکەم ئینشەڵا وەزارەتی تەندروستیش ڕێگر نەبێ لە بەرکردنەوەدا و بتوانین لەو ماوەی کەمامانە لە مانگی بەڕاستی مانگی پێنج و مانگی شەش ئێمە دامانەوە بتوانین تاویزێکی باشی خوێندکارم بکەینەوە. دکتۆری نەقشبەندی و تەبێژی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیش باز لە چۆنێتی ڕێکارە خۆپارێزی و تەندروستیەکان دەکات بۆ دەستپێکردنی خوێندنی خوێندکاران لە ناوپۆلدا. ئێمەش لەگەڵەوەی کە دەرگای قوتابخانە خوێندنگەکان بە ڕێکاری خۆپارێزی بکرێت و ڕێکاری خۆپارێزی زۆر سادەیە، بەستنی ماسکە لەگەڵ هێشتنەوەی نێوان دوو کەسە مەتر نیە بۆ دوو مەتر. ڕەنگە ئەمە تۆزە قورس بێ بە تایبەتی لە قۆناغە سەرەتایەکانە، بەڵام دەتوانرێ ئەگەر تۆ ڕەنگە سەد لە سەدیش جێبەجێنیەکەی لە ١٧٠ بۆ ٨٠ جێبەجێکی زۆر گرنگە، بە تایبەتی یەکەم هەنگاو تۆ لە ناو مامۆستایانی بەڕێزی ناو قوتابخانەکان و دەست پێ بکەی پاشان بۆ خوێندکارەکان و بێگومان ڕەنگە خوێندن بەوە نەبێ بڵێ سەد لە سەد بکرێت و دەبێ قۆناغ بە قۆناغ بێ و دەرەنجامەکە ەکانیش جاری کە ڕەنگە گۆڕانکاری بکاتەوە لە بڕیارەکانە. لە ڕابردوودا وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێم بەهۆی بەرزبوونەوەی ئامارەکانی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە بڕیاری دا بەداخستنی دەرگای خوێندنگەکان و دەستپێکردنی خوێندنی ئۆنلاین لە پێناو سەلامەتی مامۆستایان و خوێندکاران، بەڵام بە وتەی شارەزانی پەروەردە زیانی زۆر بە پرۆسەی پەروەردە و فێرکردن گەیشتووە. لە ئێستاشدا خوێندکاران و مامۆستایان ومێدیان لەسەر ئەو هەوڵانە هەڵچنیوە کە بۆ کردنەوەی دەرگای خوێندنگەکان ئەدرێن بۆ ئەوەی پرۆسەی خوێندن زیانی زیاتری پێنەگات. ئاکۆ ئەمین، کورسات نیوز، سلێمانی.